یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕۆژگاری بێومێدی دامەشقەڵی شۆڕشی داگیرساند و لەو کاتەدا یەکێتی توانی لە ناو دنیایەك لە بێومێدیدا جاری شۆڕشی نوێ بدا. ئەو بتمانەیەشی لەو ڕۆژگارەوە کوردستانیان بەخشیان بە یەکێتی تاوەکو ئێستا بەردەوامی هەیە و هۆکاری سەرەکی بەردەوامی بتمانەی کوردستانیانیش بە حیزبی شەهیدان ئەوەیە کە یەکێتی وەک هێزێکی نیشتیمانی هەمیشە کوردستان و داهاتووی نەتەوەی کوردی خستۆتە پێش بەرژەوەندیەکانی و لە ئێستاشدا کە هەنگاوی گرنگی ئەنجامدانی کۆنگرە دەستی پێکردووە ئیدی یەکێتی با مانجی نوێبوونەوە و هەنگاوی تری گەورەتر بەردەوام دەبێت. نیشتیمانی کوردستان ڕێبەری کۆڵ لە دەری کوردایەتی و شۆڕشەکەیەتی نەکوا هەر بە شاخەوەیە و لە دەرەوەیە بەڵکو تا سەرکەوتن یا مردن تا بەدەستهێنانی مافەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو هێزەیە کە بە درێژایی زیاتر لە چوار دێ لە خەبات بەردەوامە و لە سەرەتای دروستبوونیشەوە ئامانجەکانی یەکێتی بریتی بوون لە ڕزگاری و ئازادی و گەیشتن بە دەوڵەتی سەربەخۆ و هەر لەو چوارچێوەیەشدایە کە یەکێتی مافی چارەی خۆنووسینی کردووە بە خواسی هەرە لە پێشی خۆی. مافی چارەی خۆنووسین لای سەرۆک مام جەلالی ڕابەریش هەر تەنها پەیوەست نەبووە بە قۆناغێکی دیاریکراوەوە بەڵکو ڕابەری گەورە لە هەموو وێزگەکانی ژیانیدا سەربەخۆی نەتەوەکەی بەشێک بووە لە ئەولەویەتی و لەو پێناوەشدا سەرۆک مام جەلال تەواوی تواناکانی خستە خزمەتی نەتەوەکەی و لەو پێناوەشدا توانی دۆزی ڕەوای کورد بباتە ناوەندە جیهانیەکان و تا دواساتەکانی تەمەنیشی کاری لەپێناودا کرد. مافی چارەنووس و گەیشتنی نەتەوەیەک بە سەربەخۆیی لای سەرۆک مام جەلالی ڕابەر هەر تەنها دروشمێکی بارگاوی نەبوو بۆ جوڵاندنی هەستی نەتەوایەتی، لە واقعدا سەرۆک وەک ڕابەرێکی گەورە و کاریزمی بناغەیەکی بۆ سەربەخۆی نەتەوەکەی داڕشت کە لە دوای ماڵاوایی کردنیشی نەتەوەکەی دەستبەرداری نابێت و یەکێتیەکەشی درێژە بەو ئامانجی ڕابەرەکەی دەدات کە هەموو تەمەنی لە پێناودا کردە قوربانی و بۆ داهاتووش ستراتیژەکەی مافی ڕەوای چارەنووسی ڕزگاربوونی لەسەر بنیاد نراوە. بە جۆرێک لە کۆنگرەی چوارەمیشەوە ئەم مافەڕەوای کورد بەشێکی ستراتیژی گرنگی یەکێتی دەبێت و کاری گەورەی لە پێناودا ئەنجام دەدات. ئەنجامدانی کۆنگرەی چوارەمی یەکێتی لە کاتێکدایە کە دۆخی عێراق بە قۆناغێکی ئاڵۆزدا گوزەر دەکات، بەڵام یەکێتی وەک چۆن لە ڕابردووە کێزێکی گرنگ و خاوەن پێگە بەردەوام بووە لە سیاسەتی دۆزینەوەی ڕێگاچارەی گونجاو بۆ تێپەڕاندنی قۆناغی سەخێت، لەم قۆناغەشدا هەمیشە لە پێناوی بەرژەوەندی گشتی و بە سیاسەتێکی گشتگیر و هاوسەنگ یەکێتی لە چوارچێوەی بەرژەوەندیە باڵاکانی نیشتیمان کار دەکات و لەم دۆخە دژوارەشدا کە کوردستان و عێراق و ناوچەکە پێیدا گوزەر دەکات یەکێتی لە ژێر سای سەرکردایەتیەکی بەهێز بەشەرێتی هەڤاڵانی بەشدار لە چوارەمین کۆنگرا وەک هێزێکی گەورە و مێژیی ڕوانگە و ئەجەندای تایبەت بەخۆی دەبێت و ئەمەش هۆکاری سەرەکیە کە کوردستانیان لە هەموو قۆناغەکاندا بە ئومێدەوە لە یەکێتی و سیاسەتی دوورمەودا و ستراتیژی ڕوونی بڕوانن. ونە ڕەسوڵ، گەلی کوردستان.